دۆناڵد ترامپ سەرۆکی پێشووی ئەمریکا و کارمەندێکی یانەکەی لە مار-لاگۆ بەشێکن لە سێ تۆمەتی نوێی تاوانکاری. داواکاری گشتی فیدراڵی لە فلۆریدا ئەو تاوانانەیان خستە سەر ئەو 37 توانایی کە پێشتر ڕوبەڕووی بۆتەوە لە لێکۆڵانەوەکاندا کە ئایا بە شێوەیەکی نایاسایی بەڵگەنامەی نهێنی لەگەڵ خۆی بردووە کاتێک سەرۆکایەتەکەی کۆتایی هات. گوای ترامپ لە مانگی هەوتی ساڵی 2021 لە یانەکەی خۆی دیای لە شاری بێدمنستەری وەلایەتی نیوجەرسی پلانی سەربازی و ئۆپراسیۆنەکانی ئەمریکای بۆ هێڕشکردنە سەر ئیران بە نووسەرێک و دوو ئەندامی ستافەکەی نیشانداوە. شروعەکاری کە ئاسایشی و دیبلۆماسی دەڵێت پلانە سەربازیەکان بە واتان نییە کە ئەمریکا پلانی هێڕشکردنە سەر ئیرانی هەبووە، بەڵکو پێنتاگۆن پلانەکانی بۆ بەترین سیناریۆ ئامادە کردووە. ئاماژەی بەوەش کردووە ئەو دەکیۆمەنتانەی کە گوای ترامپ هاوبەشی کردووە لە میژووی ئەمریکادا بێ وێنەیە. ئەوە ئەرکی لەشکرە کە پلان بۆ خراپترین دۆخ دابڕێژێت، هیوا بۆ باشترین بخوازێت. بۆیە پلانی لەشکری زۆر هەیە، بەڵام دیارە ئەوانەی پەیوەندیان بە ئێرانەوە هەیە لە هەمووی مەترسیدارترن بەهۆی مێژووی ئێران لە پەرەپێدانی چەکی ئەتۆمیدا، کەواتە ئەو ڕاستیەی کە سەرۆک وا دیارە شانازی بە هەبوونی ئەم پلانانەوە کردووە دیارە بە ئاشکرا پیشانی خەڵکی داوە. ترامپ بە بەردەوامی چەندین لێکۆڵانەوەی فێدرالی ڕەت کردوێتەوە کە ڕوبەڕووی بووتەوە و ڕاگەیاندوو مەبەستی سیاسیان لە پشتەوە چونکە ئەو پێشەنگی کێبەڕکیکە بۆ بوون بە کاندیدی سەرۆکی کۆماریەکان بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی ساڵی 2024. هەرگیز بیرم لەوە نەدەکردەوە کە شتێکی وا لە ئەمریکا ڕوو بدات. بیرم لەوە نەدەکردەوە ئەمە بێت. تاکە تاوانێک کە من کردومە ئەوە بووە کە چاونەترسانە بەرگریم لە وڵاتەکەم کردووە لەو کەسانێک کە هەوڵی تێکدانی دەدەن. بیرتانە هەر لە سەرەتاوە دیموکراتەکان سێخۆریان بەسەر هەڵمەتی هەڵبژاردنەکەماندا کرد. ئەوان بە لێکۆڵینەوەی ساختە هێرشیان کردە سەرم. ترامپ هەروەها ئاماژەی بەوەدا کە ئەو تاوانبارکردنانە دەکرێت ببێتە هۆی هەڵگیرساندنی تند و تیژی و لەبەرێک هەڵۆشانەوەی وڵات. ترامپ و یاریدەدەرەکانی دەشێت لە مانگی داهاتوو لە جۆرجیا ڕوبەڕووی تۆمەتی تاوانکاری ببنەوە بۆ ئەوەی گوایە هەوڵیان داوە هەڵبژاردنەکانی ساڵی 2020 بشێوێنن کە لە مانگی 12دا بە جۆ بایدن دۆڕا. ترامپ هەروها لە ژێر لێکۆڵانەوەی فێدرالیدایە لە واشنگتن بەهۆی هەوڵە بەرفراوانەکانی بۆ ڕێگەگرتن لە گواستنەوەی ئاشتیانەی دەسەڵات دوای دۆڕانی لە هەڵبژاردنەکاندا. لە نێوانیاندا ڕۆڵی لە هێرشی 6 ژانڤیەی ساڵی 2021 بۆ سەر کانگرس لەلایەن دەستەیەک لە لایەنگیرانی ترامپ کە تێدا 7 کەس کوژان.